چێ ئەمڕۆ زۆر باشە باڵایکێک بکە چێ زۆر باشە کوابزانم چێ لایک ناکە چێ باش نییە هەمووتان باشن کەواتە زۆر باشە ئەی چێ ئەمڕۆ دڵی خۆشە با دڵێک دروستکە چێ دڵی خۆشە چێ لە هەمووان دڵی خۆشترە با دڵەکە بەرز بکاتەوە بەرز کوابزانم زۆر باشە دەستان خۆش دڵەکان دانن کەواتە ئەمڕۆ هەمومان دڵمان خۆشە ئەمڕۆ بێکەوە قسە دەکەیت باشە بەڵام پێویستە کاتێک کەسێک لەگەڵ کەسێکتر قسەی کرد ئێمەش قسە بکەین یان ئێمە گوێ بگرین ئەگە دوو کەس قسەیان کرد پێویستە گوێ بگرین ئەوانی تریان ئەوانی تریش لەگەڵ ئەوان قسە بکەن گوێ بگرین نا ئەمیر بۆ نەمون و تۆ قسە دەکەین پێویستە منداڵەکانی تر ئەوانش لەگەڵ ئێمە قسە بکەنیان پێویستە سەرەتا گوێ بگرن دوای ئەوانش قسە بکەن گوێ بگرن سەرەتاوانیە باشترە زۆر باشە لەبەرەوەی کاتێک گوێ دەگرین ئەمە کارێکی باشە هەروەها دەوروبەریشمان زۆر ئێمەیان بەلاوە باش دەبێت ئێمەیان خۆش دێ دەڵێن ئەوە شتێکی زۆر باشمان بەرامبەر دەکە زۆر باشە با سەرەتا هەندێک چاک چۆنی بکەین لەگەڵ یەکتر چۆنی ناوچیە ناوچیە بالان ئەو ناوە خۆشە ناوی بالانە زۆر باشە ناوی هەمومان خۆشە ئەی ناوی تۆچیە لینا چەند جوانە ناوەکەی دەست خۆش لینا خان ئەی تۆ چۆنی نادەڵم چۆنی واران ئەها دەزانم ناو دوارانە چۆن زانیم تازە وات گوت ئەی تۆ چۆنی ئەی ناوت چییە زۆر باشە منیش ناوم گەڵایە نانەوە چۆن ناوم گەڵایە من ناوم ئاکامە زۆر خۆشحاڵ بووم ئەها گەر ئێمە پێ بکەنین دڵمان چەند خۆش دەبێت کەواتە ئێمە هەر کاتێک پێویستمان بۆ بوو قسە بکەین قسە دەکەین لە کاتێک پێویستمان بۆ بێدەنگ بین بێدەنگ دەبین ئێستا کاتی چییە بێدەنگ بوون وانە ئەی ئەگەر وتم قسە بکەن چی دەکەین قسە دەکەین زۆر باشە ئەی تۆ چۆنی ناوت چییە مایکەکە بگرە ئەمیر جان دەستم ناکاتەوە لای تۆ ئەی ئەمڕۆ ڕۆژێکی چۆن بوو باش بووی خراپ بووی دڵت خۆش بوو دڵت خۆش نەبوو وڵات دڵم خۆش بوو چیت کرد ئەمڕۆ بەچی خەریک بوو هەندێک قسەم بوو کە بە هەندێک گوێ بگرین بەچی خەریک بووی وانەکان خوێند ئەی چ وانەیەکت خوێند مامۆستایەکەت ناوی چییە مامۆستا جوان خۆش دەوێت یان خۆشت ناوێت خۆشت دەوێت زۆر خۆشت دەوێت زۆر خۆشت دەوێت یان کەم خۆشت دەوێت ئێواتە زۆر خۆشی دێ باش